باشە بۆچی ئێستا حەزەر دەکەی لە ناوی لە ناوهێنانی ئەو چما گلەیی کردوی تۆ ناوی منت بردووە کاکە جان من ناوت بۆ قسەتان کرد یانی نەخێر جوابی ناردووە ئەڵێ جوابی ناردووە بەڵێ ئەڵێ ئەڵێ ناوم مەیەنە باشە کاکە گیان ناوت نایەنە بەڵام تۆ خۆت حیمایەکەم جان کاکە دوو جار کوڕە مناڵەکەش و گەورەکەشیان کاکە من پیاوی کەس پیاوی فڵان کەسین تۆ ئەکوژی خۆی لێ بەبەری کرد یانی ئەو خەڵکانە کە لە لای ئەو نەبن سەر بەو نەبن. پای عایدی من نی لە لایەکیش ئەڵێ عایدی کوڕەکەمن. حیراسی حەرسی کوڕەکەم لایەک ژا عایدی منی لە لایەک ئەڵێ کێشەی سەیارە بووە یعنی قسەکان بە یەکا ناچێ باشە کێشەی سەیارە لە ماڵی خۆتەوە تەقە بۆ کرێ بە عاسمانە بەسەر سەهۆڵەکە بەسەر خەڵکە وانە قوربان. ئەمە بۆ خۆت یانی گومانت بۆ دروست بوو کە ئێستا حەزر دەکەی لە ناوهێنانی ئەو بەرپرسە یان؟ بەڵێ قوربان ئەرە وەڵا قوربان. مەبەستم ئەوەیە گومانت بۆ دروست بوو کە ئەوان نەبن یان ئەمە تەنیا ئیحترامێکە لەبەر ئەوەی کە. 100% ئەوە شکی تیا نییە. چونکە لە ماڵەکە تا ئەمڕۆ ئاسایش. سکاڵاکەت لەسەر کێ تۆمار کردووە؟ بەڵێ قوربان گیان سەر کۆسە ڕەسوڵ و کوڕەکانی. لەسەر ئەو بەرپرسە تۆمارت کردووە؟ بەڵێ کاک کۆسرەت و کوڕەکانی بەڵێ بەڵێ. چونکە ئەوان لە ماڵەکەی خۆیانە حەشاریان ناون تەسلیمیان ناکەن و دوای بە ناوی ئەوانەوە هاتوون. دوای لەبەر چاوی خۆمان و ئاسایشەکان چوونە ماڵی ئەوانەوە. ئینجا سەروو ئەوەش کەڵێ شوڕتە شوڕتەکان کاکە گیان برینارێکی دانێکان ڕوومەتی بەری کەوتوە فیشەک. تەهدید کراوە نابێ شکات کات. شوڕتەکان قەوانیان کۆ کردەوە ئەو قەوان و شتە شکات کەن هەموو تەهدید کراوە نابێ شکات کەن. لەبەرئەوە زۆر ڕێزم بۆ وتەبێژی پۆلیسی سلێمانی هەیە کە نەخێر قوربان گیان تەقەکە تەقەیە نەبووە دوان نەبووە سەد نەبووە زیاتر بووە لەو عەدەدە برا ئازیزەکەم شوڕتەکانتان تەقەی لێکراوە ڕا هەڵیان هەڵیان ناون تا فەتی مەسافەیەکی زۆر جا برا ئازیزەکەم کاک کۆسرەتی بەڕێز برا ئازیزەکەم ئەگەر جەنابت ئەمە لەژێر کۆنتڕۆڵی خۆتا نەبوو وەرە قسە بکە وە ئەگەر کۆنتڕۆڵی خۆشتە براکەم با قسەی لێ بکەین جارێکە لەبارەیەوە من هیچ شتێکی شەخسیم لەگەڵ بەڕێزانە لەگەڵ کەسیانە نییە بە شەخسی. بەڵام کاکە گیان دەموچاوی منتان شکانوە تەقەتان لێ کردوم من نازام تۆ کێیت باشە من تەنها زەمانی سایلۆ نەبێ نایناسم باشە کە لە سایلۆ بین لە هەولێر زەمانێکی زوو باشە. باشە ئەی بۆچی یانی دەوترێت کە کێشەکە شەخسی بووە یانی وەکو خۆت وتت دەوترێت لەسەر سەیارە و لادان و ئەم شتانە بووە یانی هۆکاری تر نەبووە. وەڵای قوربان گیان کامێرەکانی ئاسایش. تۆ بۆ خۆشت لە یەکەم لێدوانا دەڵێی کە داوای سیوچەکەیان کردووم یانی وتیانە سیوچی سەیارەکەمان بەرە. نازانم هاتنە سەیارەکەوە دانێکیان هاتنە سەیارەکەوە بەڵێ چونکە ئەوە دوایی برازاکەشم بۆی باس کردم مۆبایلەکە کراوە لەگەڵ ئەوا قسەمە کرد لە هۆڵەندا هاتە سەیارەکەوە دانەیەکیان دەرگاکەی ئەولاوە بەڵێ بەڵێ ئەوە ئینە داوای سەیارەکەی کردی؟ نازانم یانی بۆ سەیارەکە دێ بۆ یانی من هەر نازانم یا بمفڕێنێ ئەوەیان نازانم. بۆ بۆ یانی یادەوەریت هاوکاریت ناکا بۆ ئەوەی کە بزانی چۆن بووی ڕووداوەکە چۆن بوو بە دەقیقی؟ قوربان لیانەکەم قورس بوو دوێنێ شەو لە ڕەجەی دەماغیا بووم فەترەیەکی زۆر دووهەمیش لەو کاتە بەڕاستی ڕەد فعلەکەم من تەوەقوعی ئەوەم نەئەکرد کەوان بۆ ئەم کارە هاتبێتن چونکە یانی شتەکە مفاجی و بەلامەوە من لە کاتی قسەی خۆش و لەگەڵ برازەکەما قسەی خۆش و پێکەنین و ئەمانە یانی شتێکی مفاجیە کەوا تۆیەکی بێت و هۆکارەکەی چی بوو بۆ خۆت؟ هۆکارەکە قسەیان نەکرد پێم هۆکار قسەیان نەکرد. ئەی ئەوەی کە خۆت گومانت لێی هەیە؟ بەڵام ئەو کاتێک کەڵێ فڵان کەس ناردمی تۆ بکوژم من پیاوی فڵان کەسم هاتووم تۆ بکوژم دەمانچەکە ئەتەقێنێ. لە لێدوانێکدا دەڵێی کە تۆ هاوکاری بەرنامەی هێڵی سوورت کردووە لە. نا نا ئەو قسەی نەکردووە پێم نا. بۆ خۆت دەڵێی. بۆ خۆم دەڵێم بەڵێ بۆ خۆم دەڵێم بەڵێ بەڵێ. پێت وایە هۆکارەکەی ئەوە بێ؟ بەڵێ هۆکاری دیارە هۆکاری شتێکی کەیە چونکە ئەمان کاتێک کەوا بێنە سەر ئەعلام بفەرموون لەگەڵمانە با قسە بکەین باشە لە ئەعلام لەبەردەم ئەعلامێکی سەربەستە کە ئەو بەڕێزانە خۆیان سەفیری سەلامن وەکو من با دانیشین بەیەکەوە قەیچیەکە کەسانێکی بەڕێزن لە شاخ بوون باشە بێن دانیشین بەیەکەوە بە عەلەنی قسە بکەین.